سلطان لبید برزان کارزان عثمانم لە استودیو کارمان لە شاری سلێمانی و لەگەڵتانم بۆ تاوچوێکردنی پرسە گەرم و گرنگەکانی ڕۆژ بابەتی دادگای فیدرالی یان بڕیارەکانی دادگای فیدرالی تاوەکو ئێستاش گفتوگۆکان لەسەری بەردەوامە دیار نیە بە وازحی کە لێکەوتەکانی چی دەبێت من ئەمشەو دەمەوێت زۆرتر لەسەرەوە پرسیار بکەم کە ئەم بڕیارانی دادگای فیدرالی تا چەند کاریگەری لەسەر هاتنی پارە دەبێت لە بەغداوە بۆ هەرێمی کوردستان وازحە ئێستا بڕیاری دادگای فیدرالی هەیە بەوەی کە دەبێت حکومەتی عراقی التیزام بکات بە پێدانی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان و هەندێک مەرجیشی لەسەر حکومەتی هەرێمی کوردستان داناوە بەوەی کە لە بەرامبەرەوە بڕەپارەی کە حکومەتی عراق دەبێت بینێرێ بۆ فەرمانبەران و مووچە دابەش بکا و ڕاستە و خۆش دەتوانێت مووچە بداتە فەرمانبەرانی هەرێمی کوردستان ئەما هیچ گرفتێک دروست ناکا بۆ ئەو بڕیارەی ئەنجومەنی وەزیرانی عێراق کە بڕیاری داوە تا هەموارکردنی یاسای بودجە مانگانە بڕی 618 ملیار دینار بێتە هەرێمی کوردستان بۆی بتوانرێ تمویلی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستانی پێ بکرێت لەبەردەم دروستبوونی هیچ گرفتێک داین بۆ ئەم بڕەپارەیە ئێستا هەواڵە خۆشەکە بۆ خەڵکەوەیە کە بڕیار دراوە بۆ ئەم مانگە 618 ملیاری دیکە بێتە هەرێمی کوردستان هەرچەند دیار نییە بە وردی لەسەر کاتەکەش پرسیار دەکەم دەیانەوێت بزانن کە کەی مووچەکانیان وەردەگرن بەڵام بۆ مانگەکانی داهاتوو وەکو لێکەوتەی بڕیارەکەی دادگای فیدرالی هیچ گرفتێک بۆ ئەم بابەتە دروست دەبێت یان بە پێچەوانەوە دەکرێت بڵێ نەما دەبێت بە پاڵنەرێک بۆ ئەوەی کە گرفتی مووچەی تر بە یەکجاری کۆتایی پێبێ و زۆر قسە لەسەرەوە دەکرێت کە هەمواری یاسای بودجە وەکو دەڵێ دەبێت وازی لێبێنی لەبەرەوەی بووە بە مستەحیل هەموارەکە بکرێت و یاسای بودجە بتوانرێت بەتایبەتەوەی کە پەیوەندی بە هەرێمی کوردستانەوە و بە مەسەلەی مووچەی فەرمانبەرانەوە هەیە ئەنجام بدرێت چونکە ناکۆچەکان لە عێراق زۆرە لەسەر ئەم بابەتە لایەن عێراقیەکان گرفتیان زۆرە لەسەر هەموارکردنەوەی یاسای بودجە و لە پاڵەمەدا گرفتێکی دیکەشمان هەیە مەسەلەی نەوت دەستپێکردنەوەی هەناردەی نەوتی هەرێمی کوردستانە مەشیان دیار نییە کەی ڕوودەدا و چۆن نەوتەکەی هەرێم دەنێردرێتە دەرەوە ئێستا دەوترێت کە ئەگەر دەستیش پێ بکاتەوە لە هەرێمی کوردستانەوە یان لەو بۆریەی کە پێشووتر نەوتی هەرێمی پێدا دەڕۆشت بۆ بەندەری جەیهان ئەمە ڕوونادا حکومەتی عراقی بە شوێن بەدیل و دروستکردنی بۆری دیکەوەیە هۆکاری ئەمەش تێچووی گواستنەوەی نەوتی هەرێمی کوردستانە بەرحاڵ هەموو ئەمانە دەکەمە بابەتێک بۆ گفتوگۆ بە سوپاسەوە لەگەڵ میوانەکەم سۆران عومەر ئەندامی پەرلەمانی عێراق لە فراکسیۆنی کۆمەڵی دادگەری ڕاستەوخۆ لە بەغداوە لەگەڵم دەبێ کاک سۆران سوپاس بۆ ئەوەی کە میوانی تاوتویت سوپاس دەکەم بەڕێزان وەک هەمیشە لە لایڤی بەرنامەکە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک ئێوە پرسیارەکانی خۆتان بنووسن من وەڵامتان بۆ وەردەگرمەوانێ کاک سۆران دەڵێن کە پارەکە دێ هەفتەی داهاتوو کۆتایی ئەم هەفتەیە زۆرتر لە پێشبینی دەچێ دەمەوێت بزانم بەرمەبنای بە دواداچوونی خۆت دیارەکەی بە دەقیقی ئەو پارەیەی کە بڕیارە بۆ مووچەی فەرمانبەران بێتە هەرێمی کوردستان کەی دەنێردرێ هیچ زانیارێکی نوێ هەیە بە ناوی خوای بەخشندەی میهرەبان ئەو پارەی کە 618 ملیار و مانگی یەک هات مانگی دووش و تاکو هەمواری یاسای بودجە بەردەوامە بێت ئەمە بڕیارێکی ئەنجومەنی وەزیرانە پێش بڕیاری دادگای فیدرالی دەرچووە بۆیە بڕیاری دادگای فیدرالی بەربەستەکانی بەردەم ناردنی پارەی جگە لە هەندێک ڕێکاری تەکنیکی هیچ شتێکی تری نەهێشتوتەوە هەرچەندە لەم یەک دوو ڕۆژە باز لە کێشەی سیولەی نەقدی ئەکرێت لە عێراق بەڵامەوە هیچ ئەسڵ و ئەساسی نییە و بانقی ناوەندیش ڕەدی کردەوە وەزارەتی مالیە عێراق هەموو مانگێک بڕی 43 تریلیۆن دینار پارەی دینار لە بەردەسیە تەداو دەکات بۆیە ئومێد دەکەم ئەو گرفتانەوە و بەربەستانەی کە پێشتر هەبوو هەمووی ڕەوی بێتەوە و پێشتر ئەگەر یەکێک لە وەزیرەکان ترسی لەوە هەبوو بێ وە سەرگۆزیران ترسی لەوە هەبوو بێ بەشە بودجەی هەرێم بنێرێ و لە دادگای ئیتیحادی شکاتی لێ بکرێ ئێستا بڕیاری دادگای ئیتیحادی لە بەرژەوەندی ناردنی بەشە بودجە و مووچەی خەڵکی کوردستانە بۆیە ئەو ڕێگایە نەما کە جاران ئێمەیان پێ ئەترسان کە قەرزیانە ناردەچوون شکاتیانەکرد بودجەیان ئەنارد بێباگ بوون بۆیە ئێستا ئەتوانم بڵێم ئەو ترسە ڕەویوەتەوە بۆ خەڵکی کوردستان و ئەو چەکەشی کە
او لاینانی یا پارلمانتارانی به دسیان او به مکاتگیان و اگر پاره بنردره مشکات که این شکات لبانقا کانه که این که پاره دنیرن شکات لوانا که این است هیچ رگایگ با شکات کردن لتمویلی بشه بوجه و موچه هرمی کردستان نماوا باشه اوی که ملزم کراوه لسر حکومتی هرمی کردستان که اکسورا ام بشه یا نابه ببیانو به دست حکومتی عراقی و با دیسان و دروس کردنی گرفتی یان دروس کردنی گرفت با حتنی او 618 ملیار با هرمی کردستان خوی بپی ناورو چی بریارکا که با پیوست با موچه خلچی کردستان و دادگای فدرالی داویتی ل بدايه حاكم جاسم باز لودك اگرهات و هرمي كردستان كپابند كراوه با برگاكاني الف و با و جيم و دال لما ديد وانزا اوجاب بشه بوجه هرم بنيره بلام باز لودك اگرهات و هرم پابند جنبو بموا او نابي قوتي خلق كردستان كموچاكيتي دستي لبدره اما بریاری که زور باشو گرنگا هاوکار مانه بو اوی که موچه خلکی کردستان لکیش سیاسی کن لکیش پاکتاوی سالی را بردو لکیش هناردن کردنوی نوتو کری در هنانی نوتو لم جدل در بچین درو موچه جیاب کنو و اصلی همواری یاسای بوجکش بو اوی که موچه لینفاقی فعلی در بهنین لگل موچه عراقا موچه موچه خورانی هرم کردستانیش بیتو ایدی نکوینه و ام دوخی که لسال رابردو بو هوی ویسی موچهش بفوتیم اما بریاری که باشه هم بو اوی موچه خلق بردوان بیا هم بو اوی لهموارکا بتوانین موچه جیاب کنه و لینفاقی فعلی و لم کیشو ناکوکیانی لنیوان هرم و بغدا بردواما باشه زور قصه لسر همواری یاسا کده کرده دست ده همواری یاسای بودجب شوین که اکسوران اما رو ناده و بابتی پل برس کردن و براستی استج لکومنت کانه زورترین پرسیاری لسرده بچی دگا بچو دگا ولاد دست شوردن لهمواری یاسای بودجا من با راده نایبینم رنگ تأخیر ببه چون که ناکو چی لان عراق يكان بو همواري ياساي بوجا ويكا بيوست با عراق خويا وبدر لهرم زورتر الا ويكا لهرم داواي همواري ياساي بوجا كرادو برقا ايما داوا مان كردبو لراب ردوا يكان مسالي نرخي در يناني نوت ايو تريان مسالي جاكر نوي موچلا بوجلا انفاقي فعلي بو داواي ايما واضحة بلام داواي عراق يكان وحكومتي عراقي خوي بو همواري ياساي بوجلا 2024 زور زیاتره چاوره هەیە که و لحکومت تیب پره و بید با انجومنی نرانی عراق با ایشالله بتوانین دوی قراری محکمه اتحادی به همواری اسای بوجش موچکه بچست بینین هرمی کردستان مسئله پلا برس کردنوا لراستیا او غدره که چندین سالی حکومت لموچخوران و فرمان برانی هرم کردوانه که او حقی که مکتسبی خویانه با قانون وریان گرتوا که پلبرس کردنوا شتی که یاسایی و آسایی ما فی موچخور و فرمان برا بلام بداخه و بنای قیرانی دارایی لرا بردوا چندین ساله ام ما فل موچخوران و فرمان بران وریی راو توا استدوای قرارکی محکمه اتحادی که هر دو حکومت اتحادی و هر امپابند کراون باوی که موچه دابین بکره و توطینیش بکری و تلری اوی که لرا بردوا ایما چوار فراکسیون داوامان کر که موچه موچه خوران بخری تسر حسابی بانقی و لری او بانقانی که لبانقی ناوندی عراقی رگا پیدراون دابش بکری او ببا بریاری محکمه اتحادی چکا براستی حکومتی عراقیش یاری باو بابتا کرنا اچو جیر باری بلام خوشبختانه است که بریاری محکمه اتحادی هیا اوش تارا دیک تیپ ریوا بوی استکاتی اویا اوی لهرمی کردستان لرابردوا غدر بولا فرمان بران گران اوی پلا برس کردن اویا نچکا فرمان برانی مدنی زیادرم غدریان لیکرا و جگل اوش اما غدری که ترهی لسر موچخوران
لسر خلقی کردستان ایش به بهانه خیرانی داره و برینی او هاوکاری که لطوری کاملایتی ها بو بله دواجار لبریارکی محکمه اتحادی به نظر های اجتماعی جاره کتر هاتو تو که اوانی به هاوسر اوانی نخوشی دریش خیانیان هیا اوانی که مشمول بون بس او پنجا هزارکی که چندین سالا لحرم بردراوا دبه امش جاره کی تر تفعیل بکریتاوا وکاتی کش که بریارک باز لو دکات چاودری دارایی اتحادی دید لگل چاودری دارایی هرم و هرزو اردو وزارتی دارایی هرم وردبینی کن با لیستکانی موچه دبه حکومتی هرم او مافی موچه خوران فرمان بران بخاطه و ناو لیستکه ایش بلا برس کرنویا و طوری کاملایتی جو سو پنجا هزارت دست پیب کاته و که خلقی که زور لحرم کردستان پیوستیان با بو و جیانیان با دابین با هشت سال زیاتره اما بردراوا با استکاتی اویا بله و سکالاج هي لمحكمة اتحادي بزاني محكمة اتحادي آية خوية دا لو بابتا يا رديكاتا وتحويلي محكمة إدارية كابا اختصاصي خوي نازانية اويان رنقا جاري ما بيت باشا كاك سوران بلا ما هميشا مهرين كردستانا اوي كخوي نيكردوا بزور بيكراوا يا بقراري محكمة اتحادي بخلقي زررمند لو برياراني حكومتي هرم ناچار هاتون لمحكمة اتحادي سکالایان کردو دواتر و توی آنامه دجی هریم و اما محکمه اتحادی تو ما فیکی موچخوران و فرمانبرانت زود کردو تو پرلمان یکت بنایسایی دریش کردو تو انجومنت کی پارزگاد بنایسایی دریش کردو تو همو امانه واضح پیچوانه قانون و دستوره که کاتیک خود آمادنید او ما فا با خلق بگرینی تو خلق لیسته محکمه اتحادیش کباتو داوی ما فا که خوی اکا با پی یاسا و دستور باشه لسر لێکەوتەکانی بڕیارەکانی دادگای فیدرالی و بە تایبەتەوەی کە پەیوەستە بە بابەتی موچە کە هەم حکومەتی هەرێم هەم حکومەتی عێراق هەندێک التیزامی بۆ داناون من دەمویست پرسیار بکەم هەستمە کرد پرسیارەکە موعەقەد بێ بەڵام مەریوان ئیسماعیل زۆر بە سادەیی و بە باشی نوسیوێتی باشە کاک سۆران ئەگەر هەرێم پابەند نەبوو چی ڕوودەدات چی ڕوودەدا کاک سۆران بەڵێ برسیاری که درسته چون که هرم لرابردوا پابند نبو با یکی که تل بریارکانی دادگای فیدرالی تایبت و خانه نشینان بله لهرم کردستان یاسای کاری پیک ری یاسای خانه نشینی ای سال 2006 که عراق داری کردو دوای عراق ویل 2014 حالی وشانو تو یاسای خانه نشینی اگر توی عراقی در کردو که کمترین موچه 500 هزاره بلام لهرم کردستان هر کاریان بم یاسا هلوشا و کردو و موچه کمترین لحرم کردوسان 180,000 220,000 به تایبت اوانه که لوزارتی نوخو آسایشی نوخون کات خانه نشینه بن به 220,000 خانه نشینه بن گرفته یکی گوره دروس کردو و لبرجوندی خلق نیه که ام یاسا هلوشا و کاری پیکره خانه نشینان هاتن لمحکمه اتحادی شکاتیان کرد و فعلاً محكمة اتحادي برياري دا او ياسا هالوشاوة جاري كي تر هالوشان ونابي كاري بي بكري و هريمي پابند كردوا با كار كردن با ياساي خانه نشيني يگرتوي عراقي سالي 2004 دا بلام تا ام كاتي كقصي تياكين هريم پابند نبوا با ياساي خانه نشيني يگرتوي عراق جيب جيب كا بسر خانه نشيناني هريمي كرسان رنگا اگر بهانكي او بو بكا جاوازی اگه لنوان پل وظیفی کانی عراق و هرم و او یاسای خانه نشینی عراق ابل لپرلمان تعدیل بکریو جاری که تر انفاز بکریو اما بخریت شوینی اما لخولی پیشوی پرلمانی کرسان من للیجنه دارایی بوم اما من کرد نرد من با انجومنی وزیران ردیان کرد و رفزیان کرد و گالتیان لیاد است من بخوم بشوین اووام و سبین نسرایو فرمی دنیرم با رئیسی مجلسی قضای عراقی پرسیاری لیکه مگر یکیک بریارکانی دادگای فدرالی جبجه نکد اجراعاتی جبجه نکردنی بریاری که باتو ملزم که ایتر نتانه لی ادره و پابندکاری شب و همو دا صلاته که اگر یکیک جبجه نکد لهر آسته که حکومی و دا صلات داریا بیا اجراعات چیه بوی؟ دوائی اما من دلنیام اجراعات دست بیکا لسر اوی که کاتیک هر بریاری که محکمه اتحادی جبجه نکره بدل نیایی و دوسیه تر اکریت و لسر اوانی که پابند کراون با جه بجه کردنی بریارک و جه بجه ناکن بویا کاتی گهرمی کردستان بریاری محکمه اتحادی جه بجه نکر با
هەڵوەشان نوی یاسای نەوتوگازی هەرێم هاد وەک تەحەدا لە پەرلەمانێکی درێژکراوە ماوە درێژکراوەی نایاسایی هەمواری یاسای نەوتوگازی هەرێمی کرد وەکو هۆی بە محکمەی ئیتیحادی بڵێ ئێمە حساب بۆ بڕیاری هەڵوەشاننەوەی یاسای نەوتوگاز ناکەین بەڵکو تەعدیلی یاساکە ئەکەین ئەندامێکی ئەنجومەنی هەرێمیان زیاد کرد بەڵام نەتیجەکەی چی بوو نەتیجەکەیەوە بوو پەرلەمان هەڵوەشایەوە بە قەراری محکمەی ئیتیحادی هەر پەرلەمانەکە خۆی هەڵوەشایەوە بۆی بەڕاستی دەبێ ئەم برادەرانە تێبگەن ئەمەی کە ئێستا ڕوو ئەدا نەتیجەی گوێنەگرتنی خۆیان نەتیجەی بێمافکردنی خەڵک بۆیە خەڵک کاتێک کە ئەیبینی ئێستا هەڵەپەڕێ و دڵخۆشە بە بڕیارەکانی محکمەی ئیتیحادی لەبەرەوە نیە پارەچۆتە گیرفانی باوەڕ کە لەبەر ئەوە دڵخۆشە کە دەسەڵاتدارانی هەرێم پێی نیگەرانن لەبەر ئەوە هەڵەپەڕن کە دەسەڵاتدارانی هەرێم چەنێ ئازاری موچەخۆر و فەرمانبەر و کاسبکار و هەموو چین و توێژێکیان داوە ئێستا ئازارە خۆن بە بڕیارەکەی محکمەی ئیتیحادی خەڵک بە سکی برسی و گیرفانی بەتاڵیش دەخۆشیە هەڵەپەڕێ دەبێ ئەم بڕیارەکە شایەنی بەڵێ وەکو دەڵێ پارە دەخاتە گیرفانی فەرمانبەرانی هەرێمی کوردستانەوە ئەم بڕیاری دادگای فیدرالی پارە مەبەستم حەقی خۆیەتی ئیستحقاقەکەی موچەکەی بەڵێ ئینشاءەڵڵا موچەکەی زامنە بێت هەرچەندە من نازانم بەیانی لە عێراق چی ڕوودا خۆتە زانی دۆخی عێراقیش دۆخێکی ئەوەندە مستەقیڕ و ئومێدبەخش نییە بەڵام دوجار هێشتا لە زۆر ڕووەوە تا محکمەیان بڕیارەدا لە ڕووی مالی و داراییەوە لە ڕووی فرۆشی نەوت و زۆر بوارەوە دۆخیان باشترە و ئەو بە حساب بانقیەی کە موچەی موچەخۆرانیەچێتە سەر ئەمە ژەنگاوێکی زۆر باشە بۆ ئەوەی ئیتر ئەم جۆرە لە موچە وەرگرتن لە هەرێمی کوردستان کە لە عێراقا باوی نەماوە ئێستا لە هەموو عێراقا بە کیکارت لەسەر بانقی ڕەشید و ڕافیدین و تی بی ئای و بانقی سناعی و هەندێ بانقی تر خەڵک موچەکەی وەرەگرێ هیچ پێویستی بەوە نیە لە دائیرەکەی بچێ سەرە بگرێ و چاوەڕێ بکە لە مۆبایلەکەی بەرنامەی ئەو کارتەی ئەو بانقی کە موچەکەی ئەمی لەسرە دابەزێ پێڵێ ئەمڕۆ موچەکە داتۆتە سەر حسابەکەت لە ناوخۆی وڵاتبی لە دەرەوەی وڵات بێتوانی لە هەر شوێنێ بتەوێ سەحبی بکەیت ئەمە بۆ موچەخۆرانی هەرێمی کوردستانیش بۆ فەرمانبەران و خانە نشینان و هەموو ئەوەی کە ناوی هاتووە لە قەرارەکەی محکمەی ئیتیحادی دەبێ بکرێ و دواجار ئەگەر هەرێم بیەوێ ئەمە نەکا و ئەگەر بیەوە خۆی لابدا لەمە ئیجراهاتی تر بەرامبەری ئەکرێ تر دوایە و کاتە گلەی نەکەن لەوەی بڵێن وەڵا محکمەی ئیتیحادی بە چاوێکی تر سەیری هەرێمەکە یا ئەیەوێ قەوارەی هەرێم نەمێنێ قەوارەی هەرێم لە دەستوورە هەتا دەستوور هەموار نەکرێ قەوارەی هەرێم قەوارەیەکی دەستوورییە و مولکی هیچ کەسێک نییە خۆی ئەوەندە بە دڵسۆز بزانێ کە مولکی ئەوە و خەتەری کەوتووەتە سەر باشە من لەم شەوانە دا یەکێک لە میوانەکانم بە 33 ساڵیش بە زۆر ماونەتەوە بەیانی دەبێ لا بچن یەکێک لە میوانەکانم هەندێک سیناریۆی خستە ڕوو بۆ ئەوەی کە ویستێک هەیە یانی بۆ نمونە بابەتی ئەوەی کە هەرێمی کوردستان تەنیا سەرۆکی هەرێم دەمێنێ و ئەنجومەنی پارێزگاکان شتێک نامێنێ بە ناوی حکوومەتەوە گەیشتەوەی وتی یەکێک لە سیناریۆکانانی بابەتی دەستگیرکردنی بەرپرسانی یەکێتی و پارتیە لەسەر ریفراندۆم لەسەر بەهادەردانی سامانی گشتی یانی لەسەر هەموو ئەمانە بەڕاستی هەموو ئەمانە ئەگەرن لەبەردەم با بڵێم حکوومەت و یەکێتی و پارتیدا بە دڵنیاییەوە هەموو ئەگەرێک بۆ ڕوبەڕووبوونەوەی یاسایی واریدە و لەسەر زۆر شت خەڵک کە زەرەرمەند بووە لە هەرێمی کوردستان دەتوانێت لە محکمەی ئیتیحادی سکاڵا لەو شتانە بکات کە نادەستوری و ناقانونیە و کراوە ئەنجومەنی پارێزگاکان کاتێک هەڵوەشاوەتەوە وادەی هەڵبژاردن دیاری نەکراوە جارێوە بڕیاری پەرلەمانی کوردستان هەڵوەشانەوەی و جارێکی تر یاساکەی و دیاریکردنەوەی هەڵبژاردن بۆ خولی شەشەم لە پێشمانە هەرێمی کوردستان لە پێشوا حسابی بۆ تەوقیتاتی دەستوری نەکردووە بۆ قانون نەکردووە بۆ پێشێلی قانون نەکردووە بۆ داخستنی پەرلەمان نەکردووە بۆ درێژکردنەوەی تەمەنی دامەزراوەکان نەکردووە بۆ کۆتایی هاتنی 4 ساڵی بەرپرسی مؤسساتەکانی حکوومەت نەکردووە و بە کەیفی خۆی کردووە پێی وابووە پەرلەمانێک کە لاوازە و لەبەردەست یا چۆنی بوێ
یاری پیکا و بکاری دینه ناتوانی لپرسینه و بکا بلا موتا لعراق دادگای فدرالی هیا و دادگای چی دستوریه و با دستور دیاری کراوه دتوانیت زور کاری نایسایی هلوشینه توا و زور کاری تری اوی که خلق پیوی نالاندویتی در بازی بکالی کس تصوری کردوه که لعراق سروچی پرلمان ببرياري محكمة اتحادي لا ببريا بو خلقي هريم بو بولا هريمي كردوسان دا صلاة داران قليان هبه لكاتيكا قورترين بيكات العراقا كا دواي الشيعية السنة دواي وكردا وتاسروش برلمانا كان ببرياري ومحكمة اتحادية ناردا ومالوا يعني برساني تري هريمي كردوسان بكونا جرباري او بريارا او برلماني بسطو يانزا اندام بسروک و جیگر و سکرتیر و همو اندامکانی و نردو تو مالاوا و دلنیای و بیانی اتوانی هر یکی که تلو برپرس بالا یعنی اسکالایب که تسر به همان شیوا اجراعاتیان برام بر بکریه ایما هرم یکی فدرالین لناو عراقی که فدرالا باشا جا اوی که اوی لناو خود دا گزاره و کودالی دیلن بگات اما یان پیرا دا گنو دوخه که دا گات شونه که تلوها و بجاردنه دا کریتو دا چی نو سر رچک اصلی که خومن یعنی در فد دریبو اوی که چا کردنوی او بارو دو خید روز بار رو بده پیش اوی اما ببینی بشه که پیوندی به چا کردنوی رکاری یاسایی هیا بنما دستوری و یاسایی کان لحریمی کردستان با قانون انتخابات با عددی مقعد لپرلمانی کردستان دوای نمانی کوتا امانه دوخی که نوی دینه تا پیشوا او دوخی زورینه ای که لرابردو زامن کراوا و ببه انتخابات زامن کراوا پیش انتخابات هر کس کرسی خوی با رقم لعلامی خوی نوسی و بیانی لسر سنوقی نایوان هم جاره شتی که تریش کراوا که زور ترکیزی نخراوا تسر براسی لبریارکی دادگای فدرالی تایبد با یاسای هلبجاردنی پرلمانی کردستان او کمیسیونی هلبجارد نور راپرسی هرمی کردستانی به یک جاری لاداوا به یک جاری انتنیا بو تا پرلمان دروز دبیتا انتخابات عراق به یک جاری اگر تماشای نصیب ریار کبکن و مناقشه زول لسه نالت کمیسیونی هلبجاردنی عراق بله نالت کمیسیونی هلبجاردنی عراق انجام دانی هلبجاردنی خولی ششی پرلمان انجام داله هلبجاردنی پرلمانی کردستان با مطلقی هنویتی تنها با خولی ششی نه هنوه بایا کمیسیونی هلبجاردنو را پرسی هرمیش با پی ام نصی دادگاه اتحادی تواو هلوشاوتو ایتر دا صلاتی نی هلبجاردن لا هرمی کردستان انجام بدا او نه نوی زور ترکیزی بخنسر اگر نه بو تنها ام هلبجاردنه نیه که کمیسیونی عراق سر پرشتی هلبجاردنی هرمی کردستان که اما وگوتم کاملک ریکارن که نزاهتی زیاتر دینه تا پیشوه چون که امارکانی که لهرمی کردستان و وزارتی پلاندانانی هرمی کردستان هیا بو انجامدانی هلبجاردنو وانی که ما فی دنگدانیان هیا بپی تعدادی سکانی جوازیه که زوره لنوان اماری وزارتی پلاندانانی هرمو اماری وزارتی پلاندانانی عراق واته لچندین شوه نوا خلل و کلین و کاری نایاسایی گوره هی لن پروسانی که پروسی دیموکراسینو بو هلبجاردنو بو چوار سال جاره که گرانکاری دروست کراون بوی امانه اتوانم بلم چاکسازیه که باشی یاسایین و میکانیزمی باشن تاراده یک نزاهت زیاتر بدز دینه چکا اگر ببینن انجامی هلبجاردنی انجومنی پارزگاکانی عراق هم کمیسیون انجامی دا تار را دیگه توانین بلین هلبجاردنی کی باش بو تانی و گوری لسر نبو که گمان بخات سر انجام کن کلکات یکای ما زانین لحرمی کردستان هیچ هلبجاردنی ببید تزویری گوره و گورینی انجامی هلبجاردن کن و دستکاری و تلاعب و گزیکاری نکراوا باشه که سوران یک یک لو پرسانی تر یعنی که ربطی توابیه با بودجه و موچه و حتی همواری یاسای هلبجاردنی شو مسئله دست پی کردنوی هنردی نوتی هرمی کردستانه اما مطالعه چیه که روده ده؟ براستی ویسته که سیاسی
هي بور ريغرتن لدس بيكرنوي هناردين او تيهري ميكروسان جا اقل لهري ميان لبغدايا يعني براستي او غرفت فني او اشكال تاني لعقد وعقود كان باز ذكري تنها ما ننكا عرقلا ودبي حل بكري. طبعا هرمي كردستان خراب ترين جوري غريبستي نوتي كردوا وام غريبست خراب انا ناو ناو عقد شراكه كجوال العراق عقود خدمه هي جوازه لقال هرم بلام جواز يكي كل هرم هي اويا كل فيدر يناني برميلك نوتي بمعدل لها مو بيركان اگر معدلك يور غريغا اندو 24 دولار ام 24 دولار ريجي كي زور بو تي چوي در هناني برميل يك نو دراست ناو چكان يريم كردستان قولي بيركو ناو چي سخت و شاخاوي كل فك زياترك چك العراق لنيوان 4000 كسريك بو 11000 دينار كري در هناني برميل يك نو تا بلام لهريم كردستان اروا بو 36000 دينار عراق لمن بو 36000 دينار بدن بكري در هناني يك برميل نو نجر ابو تركيا لنا خو بي باليوم بنزينكي بمو ب 450 نوتكي ببلاش بمو ب هاولات يكانو غازك شي بمدعوم بدمو ب خلق عراق بيوايا زرر زوره كلام بروسيا لبرانبري شا شركات نوتي هريمي كردستان داواي او 36000 كان غري ام 400000 برميل نوت هريمي كردستان بيدا بعراق لمقابل همو مانجيك شركات نوت داواي 423 مليار دينار كري در هناني نوتكا اكن عراق شون 423 مليار دا عراق لمن 118 مليار دم ولا ياساي بوجش تسبيد بوكا من اوان دا ادم بويا عراق مهتم نيه بويا كنوتي هريمي كردستان سود لي ببيني بو نرخ زورا شركاتي جالا من عقدم هيا اگر ايوا باركم ندنين درينا اينم يان اگر دتانوی منیش درکن لسر حق لکا کمپانیای عراقی بینن کمپانیای تر بینن من رمشکاد لحریم کردستان اکمو داوی قربوی ملیارها دولار اکا که بپی گریبستکا اگر تو استحقاق اکی ندی بوی هیل دادگای تحکیمی دولی للندن شکات اللی بکا اما انا گرفتی گوری مسئله نوتن تا ایستا بوی تا امکاتا حل نبوه چار سر نبوه و عراق سودی لنوتی هرمی کردستان نبینی و هرچنه عراق باشه که کم ترخمی وزارتی نوتی اکویت سر که بپی بریاری محکمه اتحادی که تیگ یاسای نوتو گازی هرمی حل باشان دوتا و وزارتی نوتی عراقی راس پردو با پیداچونو با گریبستکانا و که گریبستی نوتی هرمی کردستان خرابه دبی پیداچونوی پیابکا وزارتی نوتی عراقی و بگا تسیغه خیترو ریکوتنی کینو لگل شرکاتی نوتی بیانی که اما تا ایست نکره و مقصیر اشتیای وزارتی نوتا بشه که تری پیوندی با و هیا که اگر نوت لرهی ترکیه و هنر ده بکریتا و جگل تیچوی در هنانی برمیل اگ نوت که 24 دولاره ترکیهش داوی 7 دولارو کری بوریکا اکا چکه بوریکا جی خو معنی و فروشتویانه با کمپانیای بیانی و اوانیش داوای اوه کن عراق آماده نیم کل فزوره بخات سر خوی لبران برا بشه بوجه هرمیش بطواوتی او کاتابی بدات و یه سقازان جدی 618 ملیار مانایاتی و نوتیشی ناوی و پاری زیادریش ناداو سو تمانی مدعومیش نادا بخلک کردستان جگه لو نوتی لم لزستانا که داوای اکری و اهین ریا اگینا عراق قازان جتی بو جوره برو ولام زره رکی خلچی ایمه که بشه بو جی ایمه و موچه ایمه که تو تناو ام یه جاوی نو تو گریبستی خرابو و وزارتی نو تی عراقی مهتمنیه و پیوایا اصلا نو تی هرم کیش بو بوی بجوره کیش بو بوی که با اوپیک پلاس و پیوست نبون که کاتیک داوا کرا و نو تی عراق ریجه هنارده کم کات و هرم هر چنی خوی هبو ناردوی تیو پابن نبو ناچار عراق نو تی خوی کم کردو تو دهاتی دابا زیوا اس عراق لو سریش نجاتی بوا هر چن روزانه لنا خو 600000 برمیل نو د پاله و بو پالاو گکانو بو نو خوی خوی یم پیمانوتون او 400000 هرم ورگرن دوستی خوشتانی بخنه سر ل هنارده نو تی خوتان قربوی او بکنوا بلام تا استهشتا لتعديل قانوني بجادرك وآية ريكوتن هي لغل شركاتي نوتي هرم بو اوي لسر نرخيك چند جاريك من جو بيستي وابم ريكوتن هبه بلام هشتا او نرخي ريكوتني لسر نرخيكي برزة من نازانم هتوان ري اواجيب كريتا ولا همواري ياساي بوجاكا
كريدر ينانى نوتي هرم جاب كريته ولا كريدر ينانى نوتي ناو راست وخارو العراق. هيش تبابتي مناقشة يعني ركوتني على سري. نخير هيش ركوتني أغنية ويجيش ديارنيا. باشا بلام نوتي هرم دس في بكاته وكاري جريدة بلا سر. ڕێکەوتنی هەولێر و بەغدا لەسەر پرسی موچە و بودجەش بە گشتی یانی پشکی هەرێمی کوردستان نەوتی هەرێم دەست پێ بکاتەوە بە پێی معدلی فرۆشی نەوتی ساڵی 2023 ئێمە مانگانە 900 ملیۆن دۆلار بەس فرۆشی نەوتی هەرێمە بێ ئەو کاتە تەواوی بەشە بودجەمان بۆ دێت تۆ ئەگەر بەشدار بی لە زیادکردنی داهاتی عێراق عێراق ناتوانێت بەو جۆرە مامەڵە بە موچە و بودجەی تۆ بکات بەڵام ئێستا کە نەوتەکە ناڕوا سوودی لێ نابینرێ لەلایەن عێراقەوە چونکە هەندێک کەس یانوت ئێوە و تووتانە و زۆر وتوویەتی نەوت تەسلیم کەن هەموو شت هەلە بێ بەڕێزان نەوت بە قەرارێکی دادگای تەحکیمی پاریس ڕاگیراوە کە هەرێم ناتوانێت هەناردەی بکا و بیفرۆشێ واتە نەوتەکە ئێستا دانراوە و عێراق سوودی لێ نەبینیوە ئەگەر عێراق سوود لە نەوتی ڕۆژانەی 400 هزار بەرمیلی هەرێم وەربگرێ بەبێ موناقەشە لەسەر ئەم لیستی موچە و هەندێک شت کە ئێستا هەندێکی بۆ بە نوکتە لە سۆسیال میدیا لەسەر هەرێم و لیستی موچەی و ئەمانەی باسەکرێ هیچی نامێنێ عێراق ڕاستەوخۆ تەواوی بەشە بودجەکەمانە داتێ چکە داهاتێک کە زیادمان کردووە بێ بیگەڕێنێتەوە بۆ هەرێمی کوردستان بەڵام کاتێک کە تۆ بەشدارنی لە ڕۆژانە 400 هزار بەرمیل نەوتا کە پارەیەکی زۆرەکە لە مانگیەکان 900 ملیۆن دۆلارەکە ئەویش ناچارە بەم جۆرە مامەڵەمان لەگەڵ کار جارەی بەهانەیەک و وەزعێک و بۆی پارە نەنێرێ بەڵام ئێستا خۆشبەختانەم قەرارەکەی مەحکەمە ئیتیحادی موچەی خستۆتە دەرەوەی ئەمە ئەمە ڕێبکەوین ڕێنەکەوین بڕوا نەڕوانەوت ئەبێ قوتی خەڵک دەستی لێ نەدرێ هەردوو حکوومەت مکلفن بە دابینکردنی حکوومەتی عێراقی بەو بەشە بودجەی ئەینێرێ و حکوومەتی هەرێمیش بەو داهاتە ناوخۆیەی کە دەیخاتە سەری باشە کاک سۆران پرسیارێکی زۆر هاتووە بەڕاستی لە کۆمن لەسەر موچەی مانگی دە و یازدە و دوازدەی ساڵی ڕابردوو کە موچە فەوتاوەکان چی لێ دێت چۆن دەگەڕێتەوە ئیستینادەن بۆ ناوەڕۆکی قەرارەکەی مەحکەمە ئیتیحادی کە باز لەواکە ئەگەر هەرێم پابەندیش نەبێ نابێ قوتی خەڵک دەسی لێ بدرێ عێراق ئەڵێ هەرێم پابەند نەبووە بۆیە بەشە بودجەم نەناردووە هەرێمیش ئەڵێ عێراق بەشە بودجەی نەناردووە بۆیە من نەمتوانیوە سێ موچە بدەم بینا لەسەر ئەم مەزمونەی قەراری مەحکەمە ئیتیحادی ئێمە داوای سێ موچەی فەوتاوەکەین لە عێراق مەسئولیەتی کێیە عێراق چەنی بەرەکەوێ داهاتی ناوخۆی هەرێم چەنی بەرەکەوێ داوایەکەین و لەسەر ئەم پرسە ئەڕۆین و لەگەڵ خەڵکیش جارێکی تر من ئامادەم بچینەوە مەحکەمەی ئیتیحادی بۆ ئەو سێ موچە فەوتاوە کە قوتی خەڵکە فەوتاوە بەهۆی بەهانەی پابەند نەبوونی هەرێم بەهۆی نەناردنی بەشە بودجە بەهۆی هەر شتێک بۆیە ئەرکی هەردوو حکوومەتە ئەم موچە فەوتاوانە کە قانونی بودجەتیایە بوونی هەبووە نافذ بووە ئەبێت بگەینە نەتیجەتیایە ئومێد دەکەم ئینشاڵڵا بتوانین دەستی بخەینەوە باشە یعنی وەکو دەڵێ هی واخواستنە یان ئەمەلێک هەیە ئەمەلێکی جددی هەیە بۆ ئەوی کە ئەو موچانە بکەوێتەوە گرفانی فەرمانبەران و موچەخۆران هەوڵە هەوڵی جددیە دەین لەبەرەوەی قەرارەکەی مەحکەمەی ئیتیحادی لە ساڵحی گەڕانەوەی موچە فەوتاوەکانە باشە بابەتی ئەو مەسئولیەتی هەردوو حکوومەتی ئیتیحادی و هەرێمە باشە بابەتی ئەو پرسیارە کرا بوو وەڵا لە کۆمنتا یعنی پرسیارێکی معقول بوو و دیار بوو ڕەنگە سەر بە پارتی دیموکراتی کوردستان بێت چونکە بە دیاریکراوی ناوی پارتی هێناوە دەڵێ ئەوە موچەتان لە دەستی پارتی دەرکردووە دڵنیایی دەدەن لە مەودوا بەبێ گرفت موچە بێ ئێستا حکوومەتی عێراق قەراری بۆ داون ئەو وا دەڵێ ڕەنگە بڕوویایەکی حزبیانە نووسیبێتی و حەقی مەشروعی خۆشێتی تەڵعەن حەزم کردی کەمە پرسیار بەڵام دوو ڕۆژ پێش قەراری مەحکەمەی ئیتیحادی سەرۆکوەزیران ڕایگەیاند کە تا هەمواری یاسای بودجە ئەو بڕەپارەی بۆ هەرێم دانراوە دێت و مانگی یەکیش بە پێی بڕیاری ئەنجومەنی وەزیران 680 ملیارەکە هاتووە و ئێستا قەراری مەحکەمەی ئیتیحادیش هەیە کە دەبێت
موچا لوادي خوي سير روش جارك لقل موچا خوراني عراقا بيت بله اگر نها ولايتر لما زياتر شوين نية لعراقا پناي بو ببري تعديلك اشمان لپیش اوجا كينا زمانتي كتري قانوني بووي موچا لم ناكو كيانا جيا كينا ولم حكايتي ميشا داري كين لم ناكو كيانا لاي برين باشا بابتي او جبت جكرني اوي كراستوخو حكومتي عراقي موچي فرمان برام بدال رقي بانكي كي دان پيدان جاوي بانكي ناوندي عراقا اميان رودة دا چون که پی ما به درفتی ویتی دا بون منو وزارت اک بتنیا دا توانه بو جورا موچور بگری اگر همو حکومت نیوه یعنی بون بله هر وزارت اک یان هیئاتی نبسراو با وزارت و دا توانن اما بکن و او بانقانی که دا توانن حسابي تياب كان وبو موچا خوران وكوچون لعراق كي باشا بس كاك سوران او كاتا هريمي كردستان او قائمي موچا كده تشد بو وزارتي داراي عراق انا بي موثوق بي انا بي حكومتي هريمي كردستان وزارتي داراي تصديقي كرد بي قرارك اي محكمة اتحادية لي برپرسي يكمي او شوينة أو دائرة حساباتي وردبيني همو أوانا مورو مسؤوليتو إمزاي بخنسر ورجيري بلام من فيمواي أما تاراديك دبي خراب كري ودبي بزوي چون كلاريمي كردستان مليوين يكو دوسط و دو هزار كس موچا ورقري بناوي فرمان بر بناوي توري كومالاتي بناوي خاننشين بناوي سربازی همو امانه بناوی شهیدان شهیدانه همو امانه دب حساب یان بو بکریته و خیره بکری و اوشی که سد سی پیکرا و لو بانقانی که سر بانقی ناوندی عراقین چون که هریمی کردستان خوی هیچ بانقی کینیه که بتوانه حساب بانقی بکاته و ای هجماری من چی لیدید و ایستا فرمان بران پیان و تراو که دبی هجماری من دروس بکن من دوينة چن دوكومنت يكم بوهات لرقي خوي او بانقاني فرمان برانو مچا خورانو ودلن فيان پیمانو تراو دبي دروسي كين طاو يعني بله بله او بانقانا قواي حكومتي هريم كداواي كردوا حساب بانقي بو مچا خوران بكريتا و پینج بانق لقل حكومتي هريم قريبستي كردوا كا لري اوانوا حساب بانقي بكريتا و بو مچا خوران همو بانقاني كهن لناو ليستكا او بانقانن ك لقراركي محكمه اتحادي هي وسربا بانقي مركزي عراقينو لجير همو رن ما يو قانوني بانقي مركزي عراقان وقوتم هريم خوي بانقي نيه كبتواني او بكا وسربا باشا كواتب فرمان بريك بتوانيت او هجماري هبي سبيني اقر موتشكي بغداش بوي بنيريت هردا تشيت سرو حسابه كشي نابه اتشيت سرو هجماري بلا بلا بله کشی نه به چکو سر به بانکی مرکزی هم باشه بلام عراق خوشی که کازن بله بله عراق خوشی لره بانکی رافیدین و رشید و کمپانیایی که هنه و کنایو که کارتا کمپانیایی که عالمیه که حالیا لعراق 5 میلیون موچخور و خلکی دروی موچخوریش حساب بانکی هی و که کارتی پیه که لناوخو لدرو توانی لهرشوین اک بیه موچکی ورگریم باشه مناقشه یک دروز بو لبغدا و چون دکریم بابلین لعراق استا باز دو دکری که دروس کردنی هجماری من برک پارا لو کس ورد جیره دروس کردنی کارت زیره که کی کرد یعنی بابلین او که ده توانه معمالی پیو بکاد لرگی ایتی مکانه و دیسان با امش پاری ده ورد جیره و عموله ده چه تسر او معمالی که به هاتن و روشتنی پارا که و دی که لبغدا چونه؟ همانش تا او سیستم یکا لجر رنمایو چاو دیری بانقی مرکزی عراقی آیا لهمو دنیا آیا اوی که حساب بانقی هیا اوی که بابلین ماستر کارت و ویزا کارتی هیا و پاره چه تسرو لی راکیشه و معمالی پیواکا عمولی هیا عموله که تا را دیگ بلام درست کردنی کارتا که هیچ پاره ای که دوی کارت سوران چون که یعنی است با نمونه بشکل و بانکا حکومی و دان پیدان بله او کارتا عراقه لحره می کردستان هن
ببلاش يعني هر خود لرگی اپلیکیشن کو کارت کد روز دکی تو و کدلای و تاکسی کیش بوت نیرن لبروی تو به نتیجه او دوای سود بینه لو معمولانی تو لسر کارت کدی تنها یک بانک بانکی او بانکی که نام و نایی برم اویان الکترونیه که او جای لو بانکانی ترکیه است لعراق کارکن بلام بانک کانی تر ل هیچیانش که او بزنس کارتا بشه که این کمپانیای تایبد و گوتم لعراقی کار درسته که او کاملا گردکاری بانکیه که با فرمان برانی ایم و با عراق همانش تا بلام جوری رکوتنی حکومت لگل بانک که بپی عمولکی که مانگان لیه با حقی کارتا کی و یا خود بپی او سحبانی که ای که عمولت شون و چون نیا او رنمای بانکی مرکزی تحدیدیه که هیچ کس با اینی خوی نتوانی او پاران زیاد و کم که یاوری بگریم زور باشه من دکم دو پرسیار همو اوانه رو همو اوانه لجر چاودری بانکی مرکزی آیا همو اوی که رو دا بو هرمی کردستان و با تایبت برای رکانی بلا هم حکومتی هرم چون که دوخی خراب و دوخی خلکی خراب کردوا هرچی بلا خلق جوی لینا گریم اوی دیلی ناگا يعني هرشي حكومه يريم بيلي خلق بيچوانكي بي خوشا چكا خلق كان زور ازار دا وخلق لدوخي كي برلما اساوي معاناتها هيا بو اگر شتي ريكيش بلي خلق هر وري ناگري حزاكا بيچوانكي بي زور باشا كاك سوران ولا وستم لسر او پرسيار بكم يعني هر لبابتي برياركاني دادگاي فيدرالي لسر هلو شانوي برلمان لسر ام دو برياريك لسر يا سيهل بجاردن وبابتي موشي فرمان بران حتى برگارکی دادگاه نوانگیری پاریس با لسنوی راگرتنی نوچی هرمی کردستان لکوتی رفراندومن بله طبعا عراق کاتیک داعش بلا ماریده و گورترین دوم پاریسگای گوری عراقی گرد و دوایی که مصلی گر انباری گرد عراق زور لاواز بو بجور یک لاواز بو که بینی من خلق لزورینی نوچکانه و وکو آواره هاتنا هرمی کردستان بله دیان خیودگیان با کرایه و بلام کاته که کردیش پیشمرگه شر داعشی کرد او کاته پیانوابو تعاطفی که جورینی و دولتی و تحالفی دولی لگال کرده هیا ریپی ادن یا پشتیوانی ابن یا اگر پشتیوانی شینه بن هندگل ولاتانی که گرنگ بون و کو ایران و کو ترکیه و کو آمریکا او با کرد روابینن که سر با خوی خوی هبی و دولتی کی هبی بلام درکو هیچ لمانه و هیچ لولاتانی تری دنیا کسین چند دوره لگال آوانه بو کرد دولتی که هبی، بوی لو توقیتا بریاری رفراندوم عراقی با آگاه نایوا و عراقی گیان دو او دو خی کبله اما آن هر روز یک بیل عراق جاب نو بوی نابه او انداد صلاتی آن هبی بیر و خونی سر بخویی آن هبی و او از منشی لهرمی کردستان نشان درابو براستی او نبو که خونی دولتی پیو ببینی و ببی با دولتیک او تابینین دوای سی و سی سال خلق حالا پر ری بو وی موچه ایل بغاو بو بیت و عراق استا سودی بینی و لو لاوازی هرم و با قرار کانی محکمه اتحادی و با قراری تحکیم پاریس و قراری تریشی ابی لسر هرمی کردستان چکا براستی هرمی کردستان دولتی که بهیز لناو دولتی که لاوازه بمجوره معامله کرد و قدری نزانی بوی زورشتی لدست ده سوران عمر اندامی پرلمان عراق زور سپاس دکم که امشو میوانی تا اوتیو بید ایزانی نارتی سپاس بو ایوش تا برنامه که دیکه هر شب